بەجێ نایە دەبێ ڕووبکەینە سارا، حەقی ئادابی مەجنونی لە شارە. کە چەرخ ئەسکەندەری دی دەردەدارە، وتی ئەم هەم بووە هەم دەردیدارە. هەتا حەق ناسرە هەر حەقمە مەنزوور، وەکو مەنسوور ئەگەر بمکەن بەدارە. نەگەیمە ئەو جوانە و گەیمە پیری، مەدەد یا پیری پیرانی بوخارە. لەبەر زار و نەزاری بوومە وەک پوش، دە ئەمجا ڕابوێرە من بەزارە. مەگەر تۆ عەرزی حاڵم کەی لە کنیار، قەڵەم ساغی قسە من نیمە یارە. لە ڕمدی زاهیدەم زستانە زانیم، کلک نادا بە زرپنجی بەهارە. وەرە دەستێ بە خوێنم کە نیگاریم، خوێنی من حەڵاڵت بێ نیگارە. زووە و شۆخە لە عاشق وەردە چەرخێ، لەگەڵ کەس چەرخە ئەو ناکا مودارە. موژەی خوێنێ دەکا هەر لەحزە، سەیرە ئەمەندە گوڵ لە بن یەک نووکە خارە. کە شک بە مەحویا هەر شەربەتی مەرگ، لەسەر ئەرزە نییە ئاوی گوارە.